بە زمرداعی پۆستی دەکەنەوە. گوتی زرجی گەواد فەلافلەشم لێ کاوڕەشم لێ لە کنێرێکە بەس دەیە پڕ ئەمە خۆرانی، ئەمە خۆرانی، کارزان قسەی دەکەم. ئەمە خۆرانی. ولو چ ئیدە؟ وەرە وەرە، ئەتو نازای ئەمە کوینە؟ مام وەرە بە قوربانەمە مامە، بە خۆمانەوە قسەی دەکەین. دووشی دەبتۆ دوو سەلام هاتووە. سەر سەلامی تو جواب نادەم، بابرا سەلام جواب نادەم. ماما من سەلامە ناکەم، بەس مەسەلەن کابرا نەیناسم نیە لێرەیە و فەرقی لە کوردستان لە کوردستان دائما دەستمەوە برند دەکەم. کورە والله والله کوردستان و هەموو دنیا بەخوا بژم ملیا بێگانەی لێرە هەر میوانی چێت. مامە ئەوە ئیشکاری دوکانی هەیە، تا عسران و مەغریبان بزر دەبیت. قوربانت بم. ئەو دەشتی زەند جوانی نایە، بچینەوە لێرێ پێتان پیشان دەدەم، هەموو شتەکانتان لوارە دەکەم. کاکە دەرێنەوە خواردنە لێرە زۆر بەناوبانگە، ئەمەش تاقی دەکەینەوە لە کاکە سەرکەوت. باشە، لە فندق دێنە خوارێ، خۆمان دەشێن، خۆمان دەگۆڕین، نای خوارێ دێن سفر دێن بڕێ دەکەین. ئەی ڕەحمە لە داکو باب، ئەترە تەقلیدیم دەکەیەوە. تەقلیدیم دەکەیەوە. ئەتو تەقلیدیم دەکەی. تەقلیدی من دەکەیەوە. بێقیم مالە دڵدەو نەدەم. قیمەت باڵە دڕدەو نەدەم. ئەی. ئەی. نادەی من دەدەی. نادەی من دەی. کاوەرە گۆران. کورکاوە گۆران. ئەو لۆ دەکەی. ئەو لۆ دەکەی. تەقلیدیم نەکەی کرێ. مام سەڵ دەدا تۆ سەڵ دەدا سیارەی. ها؟ ها؟ بەچی سەڵ دەداتەوە؟ سەڵ دەداتەوە. کرۆ لۆ دەکەی. کرۆ لۆ دەکەی. گورە گۆلێ. گۆرە گۆلێ. کەلە سوور. سەر گەورە. دڕدەو نەدەم. ئای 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 چاو. ئەو مەکە سەرۆ. سارە داشم قوربانێ مەخوارێ. کرە لە دەست کەو کرە دیانەری بە دەبا. بە قورئان گۆلێ گۆلێ. گۆرە گۆلێ نەدا. کاکە ئەڵۆ بەخێر بێ، بە قوربان دەم، هەر ساغ بی یاڕەبی. مامە چاوەکەم برام. باشە. یاخۆ بەخێر بێ. ئەمەندامە خۆمان داوەت کردیەوە. لێ برام، ئەو گەنجە قۆزە. زیادەندام وەڵا، کەمەدام نییە. خاسترین گەنجی ئەو لێرێ برام. زیادەندامە. وا بەڕاست. ئەندامی زیادی هەیە. قوربان دەم مەڵۆ گیان، یاخۆ بەخێر بێ، قوربان دەم. کاکە محەممەد. بە چار بە قاچاقاتی.